Ez Cihû me. Ez Yezîdî me. ئەمن زەردەشتی مە. Ez Fille me. من سونیم. من شیعەم. Ez عەلەوی me. من ئالهەقم. من کوردی یارسان یا کاکەییم. Ez vegan Ez کوردی شۆرەسگەرم. بەڵام لە هەمان کاتدا کوردێکی بە ویژدانم. بەلێ ez کوردەکا خۆم پاکم. بەلکی ڤی وەقتی ez کوردێکی وەفادارم. بەڵام لە هەمان کاتدا کوردێکی دڵسۆزم. بەڵام لە هەمان کاتدا کوردێکی نەترسم. بەلکی ڤی وەختی ez کوردەکی ئازادیدخوازم. وەلێ کوردێکی ماندوو نەناسم. ئەما هەمزەمان کوردێکی گیانبەخشم. بەڵام لە هەمان کاتا کوردێکی هۆشیارم. یەک دابونەریت. یەک کۆمەڵگا. یەک کولتوور. یەک نەتەوە. یەک ئامانج، یەک نیشتمان، یەک کوردستان.